بەڵێ حەزەکەم لەسەر ئەمە شتێکی زۆر گرنگ باسکەم وەرەشۆ داواکارم لە حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر ئەم نەوعەدارە بێنین و لە زێر جەزرە وەسەتیەکانە بیناژین مانگا و حەیوان بە هیچ شێوەیەک توخنی ناکەون چکە ئەمە دارەکەی قەدی دارەکە دڕکاویە هەر دڕکی زۆر دڕک کەس ناوێری خۆی لێبدا بەڵام لە هەمان کادا ئۆکسجین و لە هەمان کادا سەوزیەک ئەبەخشێ بە وڵات زۆر شتێکی جوانە ئەمە زۆر گران بەهایە ئەمە لام وایە سیعرێکی پێوتم ساحێبەکەی لەوێ من عەقڵم نایبڕێ بەڵام زانی لە ئەڵمانیا زانی من کوردم و جلی کوردیم لەبەرایە وتم یەک لقم بەرێ با لە کوردستانە زیایکەم وتی بەلق نابێ ئەم دارە دوو بەچکەی کردووە یەکیانە بۆ هەڵەکەنم ئەوە بوو لێرەوە دەستخۆشی لە یەکەم خانمێک بوو لەوێ خاکەنازی هێنا و لەبەر خاتی جلە کوردایەتیەکەی کە لەبەر ما بوو بنێکی پێبەخشیم منیش هێناومە تۆ ئاشنایکەم بە ئێوە ئەمە قەدەکەی دڕکاویە و ئەچێتە سەر و دوایە وەکو گوڵی ناوویلی پاسکیل بە سەوزیەتە خوارەوە شتێ بوو یعنی جوانترین دار بوو لە ژیان ما کە دیم لە وڵاتە من دابەزم ڕسمێکی لە پاڵا بگرم بەڵام ساحێبەکەی زۆر مەرد بوو وەکو کوردایەتی جلی کوردی ئەمەی پێ هەدیە کردم منیش لێرەوە حەزەکەم گەورەیکەم و پەرەی پێبسەنم و کە بی ئاشنایکەم بە ئێوە کە ئێمە لەمە بێنین بۆ جەزرە وەسەتیەکان بۆ سەر شۆستەکان لەبەر ئەوەی هەم هەمیشە سەوزە و دارێک شە حەیوان نایخوا جا ئیشەڵا هیوادارم کوردستان پڕکەین لەم نەوعەدارانە داواکاریشم لە کوردانی ئەوێ ئەو دارانی کە نامۆن با بیگەین و ئاشنایکەین بە کوردستانەکە ڕەنگینەکەمان و هەمومان هۆکار بین بۆ سەوزکردنی کوردستان و ڕێز و حرمەتمەی